ئامارەکان لە هەرێمی کوردستان لە ژێر ستاندەردە جیهانیەکانەوەن تەنها لە 100,000 کەس 105 کەس تووشی نەخۆشی ژێر پەنجە بووە، نزیکەی 5,680 کەس تووشی نەخۆشی ژێر پەنجە بووە و هەموو چارەسەر و پێداویستیەکان لە بەهۆی وەزارەتی تەندروستی و سندوقی کۆمەک بە نەخۆشانی ژێر پەنجە و سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران و وەزارەتی دارایی زۆربەی زۆری پێداویستیەکان دابین کراوە و ئەو نەخۆشانەی کە چارەسەریشیان نەبوو نێردراون بۆ دەرەوەی وڵات و هیوادارین ساڵی 2019 ئەو کەم و کوڕیانەش هەیە کە هەبووە چاک کرێت و لەگەڵ وەزارەتی داراییە پەیوەندیمان ئەنجام داوە بەڕێز وەزیری دارایی پەیمانی هاوکاری پێداوین و پەیمانی ئەوەی پێداوین کە پاڵپشتی باشی پرۆژەکانمان بێت لە هەموو پارێزگاکانی هەرێم، هەروەها پرۆژەی گەورەمان بەدەستەوەیە لە هەولێر، لە سلەیمانی، لە دهۆک، لە گەرمیان، لە هەڵەبجا، بەو هیوایی کە بتوانین ئەو کلێنانەشی کە هەیە لە چارەسەری شێر پەنجە پڕی بکەینەوە، جێخۆیەتی شانازی بە سندوقی شێر پەنجە و شانازی بە دامەزراوەکانی بەڕێوەبەرایەتی گشتیەکانی هەولێر و سلێمانی و دهۆک بکەین لە بواری شێر پەنجەدا، چکار لە ناوەڕاست و خواروو عێراقیشەوە نەخۆشێکی زۆرمان بۆ دێ، هەروەکو دکتۆر باسا گوتی ساڵی پار 600 ئەوەندە نەخۆش لە خواروو ناوەڕاستی عێراق چارەسەر کراوە کە ئەمە تێچووکی زۆری هەیە.